هەرچەندە تورکیا خاکی هەرێمی کوردستان بۆ بەرژەوەندی و ئەجێندای خۆی بەکاردەهێنێت و بە ئارەزووی خۆی هێز دەجوڵێنێت و هاوردەی خاکی هەرێمی کوردستان و عێراقی دەکات، بەڵام هەرێم و عێراقیش لەو بابەتە بێدەنگن. چاودێران پێیان وایە ئەم بابەتە بێ ئاگاداری عێراق و هەرێم نییە و پێدەچێت ڕێککەوتنی پێشوەختەی لەسەر کرابێت. من هۆکارەکە بۆ سێ خاڵ دەگێڕمەوە. یەکەم ئەوەی کە پێی دەوترێت دەوڵەتی عێراق بەڕاستی دەوڵەتێکی لاوازە و هەڵوەشاوە و ناتوانێت سنوورەکانی خۆی بپارێزێ. ئەوەی کە پەیوەندیدارە بە دەسەڵاتی هەرێمی کوردستانەوە، ئەم دەسەڵاتە چاوبەرەوژێری دەوڵەتە هەرێمایەتیەکانە. بۆیە ئەم هێزانەی کوردستان کە بە پشتیوانی دەوڵەتە هەرێمایەتیەکان بە کاتیۆشا و فڕۆکە و زرێپۆشەکانی ئەوان ململانێی ناوخۆیان یەکلایی کردۆتەوە، ئەبێ هەتا هەتایە چاوبەرەوژێر و ملشۆڕ بێ بەرامبەر بە داگیرکەرانی کوردستان و نابێ فززە بکا. سێیەمینیشیان بە ڕای من ئەوەی کە لە بەغا ئەگوزەرێ کە بێدەنگە ئەوەیە کە مەوزوعەکە پەیوەندی هەیە بە کوردستان و بە هەرێمی کوردستانەوە. پاساوی تورکیا بۆ بەزاندنی خاکی کوردستان و بڵاوەپێکردنەوەی هێز لە سنووری ئامێدی و پێشتریش بە پاساوی جیاجیا بۆردومانی ناوچەکانی کوردستانی کردووە، ترس و دڵەڕاوکێی لە دڵی خەڵکدا بڵاوکردۆتەوە. بەڵام سەرکردەکانی کورد وەکو ئەوەی هیچ ڕووینەدابێت، بە وشەیەکیش بێت هیچیان لەسەر ئەم پێشێلکارییە و شەهیدکردنی هاوڵاتیانی مەدەنی نەوتووە. ئێمە ئەمانەوێ ئەوە بڵێین کە هەموو کەس خاوەنی هەیە، هەموو میللەتان خاوەنیان هەیە، بەس بەداخەوە میللەتی کورد تا ئێستا هیچ خاوەنێکی نییە و هیچ کەس نییە دیفاعی لێ بکا، هیچ کەس نییە پشتگیری لێ بکا. بۆ خۆشی کورد لە ناوەوە بۆ خۆمان یانی سەرکردەکانمان بۆ خۆیان بەڕاستی وایان کردووە کە خۆخۆری و وای کردووە کە ئەم ئەو لە ناوە با ئەو ئەم لە ناوە با، لە کاتێکا کە ئێمە بە هەموومانەوە کورد بە هەموو هەر چوار پارچەکەوە دەنگێکی لاوازە، جا وەرە ئیستا ئەو بۆ خۆی لەوێ لە ناو ببرێ و ئەو بۆ خۆی لە ناو ببرێ لێرەش ئێمە چیمان ئەمێنێتەوە هیچمان نامێنێتەوە. من ئومێد دەکەم کە سەرکردایەتی سیاسی کورد بە جدی ئەم پرسە وەرگرێ. ماوەیەک بەر لە ئێستا سەرۆککۆماری تورکیا سەردانی عێراق و هەولێری کرد و پێشوازی گەرمی لێکرا، تەنانەت بەرپرسان قەڵای هەولێریان بە ئاڵای تورکیا سوورپۆش کردبوو. لە دوای سەردانی ئۆردوغان بۆ ناوچەکە لەشکرکێشی تورکیا بۆ خاکی کوردستان و بە پاساوی دەرکردنی پەکەکە زیاتر بووە، ئەوەش بووەتە جێگەی نیگەرانی و توڕەیی هاوڵاتیان. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.